شەڕی دۆلار و دینار کۆتایی دێت و بەهای دۆلار دادەبەزێت. لیژنەی دارایی پەرلەمانی عێراق مژدە خۆشەکە ڕادەگەیەنێت. زانیاری گرنگ لەسەر شکانی دۆلار بەرامبەر بە دینار ئاشکرا دەکرێت. ئەم هەفتەیە بۆ دۆلار هەفتەی بەرزبوونەوەی نرخەکەی بوو بەرامبەر بە دینار. لە بازاڕەکانی عێراق و هەرێم لە ماوەی چەند ڕۆژێکدا نرخی 100 دۆلار لە نزیکەی 145,000ەوە بۆ نزیکەی 150,000 دینار زیادی کرد. ئەمەش جۆرێک لە شڵەژان و دڵەڕاوکەی لەناو هاوڵاتیان و بازاڕەکانی عێراق و هەرێم دروست کرد. چونکە چەند مانگێکە نرخی دۆلار جۆرێک لە جێگری بەرامبەر بە دینارەوە پێوە دیار بوو. بەپێی قسەی دوو سەرچاوە لە بانکی ناوەندی و لیژنەی دارایی پەرلەمانی عێراق کە بۆ تیواردواون، بەرزبوونەوەی نرخی دۆلار لەم هەفتەیەدا هۆکارەکەی ڕاگررتنی فرۆشتنی دۆلار بە گەشتیاران لە فڕۆکەخانەکان و گۆڕانکاری لە سەکۆی ئەلکترۆنی و مامەڵەی دارایی دۆلار بووە لەلایەن بانکی ناوەندیەوە. سەرچاوەیەک لە بانکی ناوەندی ڕایگەیاند هەندێک ڕێکاری دارایی و کارگێڕی دۆلار لە سەکۆی ئەلکترۆنی گۆڕانکاری بەسەردا هاتووە و تا ڕادەیەک بڕی کاشی دۆلار کەم کرایەوە. ئەوەش بەهای دۆلاری لە بازاردا گران کرد. هاوکات دوو هەفتە فرۆشتنی دۆلاریش بە گەشتیاران ڕاگیرە، بۆیە خواستێکی زۆر لەسەر دۆلار هەبوو، بەڵام ئێستا هەردوو کێشەکە چارەسەر کراوە. لە ڕۆژی چوارشەممەی ڕابردووەوە بانکی بازرگانی عێراق دەستی کردووە بە فرۆشتنی دۆلار بە گەشتیاران لە فڕۆکەخانەکانی هەرێم و عێراق. هاوکات ڕۆژی پێنجشەممەی ڕابردوو کاشێکی زۆری دۆلاری خستە بازارەوە، بۆیە وەک ئەو سەرچاوەیە دەڵێت نرخی دۆلار بە دڵنیاییەوە دادەبەزێت و ئەو بەرزبوونەوەی ئەم چەند ڕۆژە کاتی بووە. وتیشی نرخی 100 دۆلار تا کۆتایی ساڵ لە بەرامبەر 145,000 دینار شتێک کەم و زیاد دەکات. هاوکات ئەندامێکی لیژنەی دارایی پەرلەمانی عێراق بە تیواری ڕاگەیان ڕێکارەکانی حکوومەت و بانکی ناوەندی سەرکەوتوو بوون لە کۆنتڕۆڵکردنی دۆلار و نرخەکەی بەرامبەر دینار دادەبەزێت. گرەی ئاوی وتیشی لە هەفتەی داهاتووەوە نرخی دۆلار دادەبەزێت و دۆخەکە لەژێر کۆنتڕۆڵدایە.